خوێندکارانی پۆلی دوانزەی ئامادەیی خوێندنگەی دواناوەندی شەهید جەباری نمونەیین. ئەم خوێندکارانە توانی ویانە لەسەر ئاستی هەرێمی کوردستان لە تاقیکردنەوەی پۆلی دوانزەی ئامادەیی پلەی یەکەم و دووەم و سێهەم بەدەست بهێنن کە سێ خوێندکاریان لەسەر ئاستی هەرێم پلەی یەکەمیان بەدەست هێناوە. خوێندکاری زانستی لە دواناوەندی شەهید جەباری نمونەیی توانیم پلەی یەکەم بەدەست بێنم لەسەر ئاستی هەرێم و کۆنم ڕەکەشم حەوسە بوو. شێوازی سعیکردن لە کەسێکەوە بۆ کەسێکی ترە گۆڕە، یانە بێت تۆ خۆت سی خۆکی کە بزانی تواناو چەنە بەپێی ئەوە سعی بکەی. من خۆم ڕۆژانە لە ڕۆژانی ئیزنەکەی ڕۆژی 10-12 سەعات سعیمە کرد. لە خوێندنگی شەهید جەباری نمونەیی لە بەشی زانستی توانیم پلی یەکەم بەدەست بێنم لەسەر ئاستی هەرێم بە کۆنمرەی 700. طبعاً هەستێکی زۆر زۆر خۆش، هەستەکەی ئەو ڕەنجوماندووبوونەی کە ساڵێکە یاوتە بەرهەمێکی هەبووە. لە قوتابخانەی شەهید جەباری نمونەیی بە کۆنمرەی 99.71 پلی دووەم بەدەست هێنا لەسەر ئاستی هەرێم. سەرەتا سوپاس بۆ خوای گەورە، دواتر سوپاس بۆ مامۆستاکان و دایک و باوکم کە هەوڵێکی تەواویان لەگەڵمان ناوە. یارمەتی مامۆستاکانمان کە هەنەجا بە ئۆنلاین یارمەتیان ناوین بە ڕاستەوخۆ لەگەڵ ماناوانەکانمان خوێنوە. من لە قۆناغی دوانزەی زانستی کۆنمرەکەم 99.43 بوو و سێم بووم لەسەر ئاستی هەرێمی کوردستان. خوێندنگەی دواناوەندی شەهید جەباری نمونەیی سەربەڕێخراوی منداڵپارێزی کوردستانە. خوێندن لەم خوێندنگەیە بێ بەرامبەرە و ئەندامێکی دەستەی بەڕێوەبردن لە ڕێخراوی منداڵپارێزی کوردستان دەڵێت ساڵانە چەندین خوێندکاریان لەسەر ئاستی هەرێمی کوردستان لە تاقیکردنەوەکاندا نمرەی زۆر باش بەدەست دەهێنن. دیار خوێندنگەی شەهید جەباری نمونەیی بە هاوکاری لەگەڵ بەڕێوەبەرەتی پەروەردەی گشتی سلێمانی بڕێوە. خوێندنگەی شەهید جەباری نمونەیی جێگەی خۆشحاڵیە کە هەموو ساڵێک هەمیشە لە دە یەکەمەکەی کوردستان چەندین خوێندکارمان هەیە لە یەکەم و لە دووەم و لە سێم و بگرە بە ئەوانەی تریش. بە خۆشحاڵیەوە ئەمساڵ خوێندنگی شەهید جەبار سێ خوێندکارمان لە ئاستی یەکەمە، چوار خوێندکارمان لە ئاستی دووەمە، شەش خوێندکاریشمان لە ئاستی سێمە و بێگومان لە ئاستەکانی تریشە خوێندکارمان هەیە. ساڵانە لە ڕێگەی ڕێخراوی منداڵپارێزەوە بەڕێوەبرێن و بایەخێکی تەواویان پێئێرێ و لە خوا بزیە بێ هەموو ساڵێ ئەنجامی باشمان هەیە لەسەر ئاستی هەرێم. خوێندنگەی دواناوەندی شەهید جەباری نمونەیی لە ساڵی 2001 دامەزراوە و لەلایەن ڕێخراوی منداڵپارێزی کوردستان بایەخ و گرنگی تەواوی پێدەدرێت و بەڕێوە دەبرێت. خوێندنگەی دواناوەندی شەهید جەباری نمونەیی پۆلی 7 تا 12 ئامادەیی تێدایە و کۆی گشتی خوێندکارانیشی 300 خوێندکارە. وانە خوێندنیش لە خوێندنگەکە بە زمانی ئینگلیزی و بێ بەرامبەری شەو ساڵانەش لە ڕێگەی تاقیکردنەوەوە 50 خوێندکار وەردەگیرێت. یەمن کەمال، کورسات نیوز، سلەیمانی.